خەتی بەفر لێ نابڕێدانە تێگەی. ئێستا بڕۆ ئەسا ئەو گەڵی تەماشاکە، دۆڵی پڕژێ بە سەتان سیارەکە سەری دیکە هاتیە تەماشای ئەو بەفرێکە، بەفرەکە لێ نابڕێ، قەت لێ نابڕێ بەفرەکە، هەر لێی نابڕێ، قەت لێ نەبڕایە، بە بیری کەس لێ نەبڕایە بڵێ بەفرێ بڕایە یان نا، بۆ پایزی هاتیەوە سەری. بێ سەعات 12ی نیوەڕۆیە، ئێستا لەبەر تاوێ دانیشینە، حیز سەخرەش نەبووی بڵێ لەبەر تاوێ فێنکە، هیچ ئامێری سارکەرەوەمان نییە غەیری هەندێک ماڵان سەلاجە هەیە، نەخۆ ئەوی دیکە مبەڕیدە و پانکە و شتی وامان نییە، لەبەرئەوە لێی بەو شێوەی خەسڵەت نەبووینە بڵێ وەڵا ئەمە لەبەر مبەڕیدە و پانکەی دانیشین، هەر پێویستیمان پێ نییە. ئێستا بڕۆ دوێنێ لە نۆ محافزەی عێراقی دەوامی ڕسمی ڕاگەیاندرا، دەوام نەکرد وەبوو یان نا ویادارن. ئێستا لێرە ئیعتیادی مەیشی خۆکەین و هیچ کێشەمان نییە. بە مێشەوانی و بە فەلاحی و بە مەڕداری و بە خۆجێی ساحێب مڵکەکان لەوانەیە 100 تێپەڕی، تێپەڕێ تێپەڕێکە. هەر کەسە لە بواری خۆدا ئیش خۆ بکا. ئە بوارە چیە؟ بڵێم ئێک مێشەوانە خەریکی مێشەوانی خۆیە، ئێک فەلاحە خەریکی فەلاحەتی خۆیە. جا هەر کەسە خەڵکەکەش پێکەوە بە غەرەز نییە، پێکەوە بە غەرەز بی یان ئەوەیە. هەرێکە لابەلا لە جێیەکی ڕاتیا خاستم بڵێم ئەوانی گاتی شینایەت جواب بکەن، فەلاحەتی بکەن، هەمووکی برایانن. لە ڕووی ئی کشت و کاڵیەوە ئێمە چەند ئیسفادەی لەوەیەکەین لە بۆ بازە بازاڕکردنی حلوەکانی هەولێرێ و یان ڕانیە و یان سۆران و ئەوانە، دوو هەندە ئیسفادە لەوەیەکەین بە زۆری لۆ ماڵێ خۆ ئیشکەکەی پێویستیمان بە هیچ شتێک نییە بڵێ لە ماڵێ خۆ ستانان بکڕی، هەمووی بەروبوومی ناو خۆیە ئیشکەکەین، جا لە هەموو شتە بۆوە تێگەیشتی، فەقەت خیار لێ بەدەر بی، خیار نەخۆ کولەکەش ئیشکەکری تێگەی، باقلەیە، باینجانە، بیبەرە تێگەی، تەماتەیە، ئەو هەمووی دەناو ئامێری سارکەروانەی. لێرەکانە هەوای گەلک خۆشترە، فەرقی هەیە لەگەڵ شاری. شاری زۆر زۆر گەرمە، هەر ڕۆژ لە ڕۆژ پلەی گەرمترە. لێرەکەش ئێستا جەوەکە زۆر زۆر خۆشە و ئەو خەڵکە هەمووی مەشغوڵە و بە ئیشی تەماتەی و خەیار و مەشغوڵە لۆ خۆیان ئیشێکەن. هیچ نەمە پانکەی پێکەن و نەم بەڕدەی پێکەن و ژیانیان زۆر زۆر خۆشە. ئەو جارەکە ئەوەی نەخۆشیش بێ بە قورحان لێرەکانە قالبێ خۆشترە. ئەم بەخۆم نەخۆشم لە خوارێ هەر لە ناوچەی بوویمە لێرە هاتیمە، لێرەکانە زۆر زۆر فەرقی هەیە لەگەڵ خوارێ. لێرەشەوە بەفری لێیە و ئاو هەموو ساردە و کەش و هەوایەکی خۆش و بەفری ناوێ و مجەمیدەی ناوێ و مۆبەڕیدەی ناوێ و پاکەی ناوێ ئەو شتانەی ناوێ. خەڵکەکەش هەمووی لۆ خۆی مەشغوڵە بە ئیش و کارەی و هەموو یارمەتیەک دەدەن برا. ئارێ وەڵا ئەو یارمە بڵێم ئەوڕۆ خەیاری لێکەنەوە یارمەتیەک ئەدەن. تەماتەی لێکەنەوە هەر بڵێم ئەوڕۆ هەر هەموو یارمەتیەکەدا پێکەوە ئیشێکەن و ئەحنی وەکو شاری نییە بڵێ وەڵاهی ئەتوو بێ ئەوەی هیچ هیچ ناکەی، ئەوانە لێرە یارمەتیەکەدەن برا. ئارێ وەڵا لە تەماتە لێکردنەوەی، خەیار لێکردنەوەی، کری لێکردنەوەی، ئیشەکی دی بێ ئاوەک بی ئەشتەش بی، ئەحنی لەو شارەی لەو بڵێم لێرەکانە حافن لەوێ زێ فەرقی هەیە، یارمەتیەکەدەن زۆر هەمووی مەشغوڵە بە ئیشکاییەوە.